لەناو ئۆردوگایەکی تەلبەندکراودا لە باکووری ڕۆژهەڵاتی سووریا، دەیان هەرزەکار کە هاوپەیوەندن بە داعشەوە بەرنامەیەکی چاکسازیان بۆ سازکراوە بۆ ئەوەی دووریان بخەنەوە لەو ئایدۆلۆژیە توندڕەوەی کە دایک و باوکیان پێیان دەڵێن یان لەو کاتەدا چووەتە مێشکیانەوە کە لە سایەی دەسەڵاتی چەکدارە توندڕەوەکان لە سووریا و لە عێراقدا ژیاون. نحن فی مراکز الاصلاح والتاهیل. ئێمە لە ناوەندی چاکسازی و چاکسازی نەوجوانان، نەوجوانانی توندڕەومان هەیە، پێشتر هەندێکیان لە رووی سەربازی و ئایدۆلۆژیاوە پەیوەندیان بە داعشەوە کردبوو، هەندێکیشان لە ژێر کاریگەری ئایدۆلۆژیای داعشدا بوون و بووبوون بە کەسانی توندڕەو. زوربەیان نەوجەوانانن، ڕۆژانە چالاکی ئەنجام دەدەن وەک یاریی چوارخشتەکی و دوو گۆڵی دەست، هاوکات سەیرکردنی یارییەکانی تۆپی پێ لەسەر شاشەیەکی گەورە و فێربوونی خوێندنەوە و نووسین و وێنەکێشان، هاوکات فێردەکرێن هەموو ڕۆژێک پابەندبن بە پاک ڕاگرتنی ژوورەکانیان و ڕێکخستنی جلەکانیان و هەفتەی دوو جار پاککردنەوەی ژوور و حەوشە و جیاکردنەوەی جلە پیسەکانیان و لابردنی زبڵ و خاشاک. الآن العوائل. ئێستا ئەو خێزانەی لە کەمپەکەیا ئەژین لە کەمپی ئەلهول ڕۆژانە دەستیان کردووە بە ڕاهێنانی ئەو منداڵانە لە ڕووی ئایدۆلۆژیاوە. بێگومان ئەو ڕاهێنانە ئایدۆلۆژیایانەش تەنها قۆناغی یەکەم ئەبێت. کەواتە دوای ئەم ڕاهێنانە چی ڕووئەدا؟ ئەو نەوجەوانانە کە لە نزیکەی پانزە نەتەوەی جیاوازەوە هاتوون کە فەڕەنسی و ئەڵمانیشیان تیادایە، لە کەمپێکی گەورەوە لە باکووری ڕۆژهەڵاتی سووریاوە هێنراونەتە ناو سەنتەری ئۆرکێش لە نزیک قامیشلۆ کە دەیان هەزار ژن و منداڵی داعشەکانی تیادایە. دەسەڵاتی باکووری ڕۆژهەڵاتی سووریا بە ڕێبەرایەتی کورد سەنتەرەکە بەڕێوە دەبات، ئامانجی ئەوەیە کە ئەو کوڕە هەرزەکارانە نەتوانن لە کەمپی ئەلهول هاوسەرگیری لەگەڵ کچە گەنجەکاندا بکەن. نحن نقول بقاء الاطفال. ئێمە دەڵێین مانەوەی منداڵان لەو کەمپانە دووچاری توندوتیژی خێزانیان ئەکاتەوە، لە ئێستادا داعش دەستی کردوە بە هەنگاوێکی ئێجگار مەترسیدار کە تایبەتە بە ئیستیغلالکردنی سێکسی، هاوکات گروپەکە بیر لە وەچەخستن دەکاتەوە، بۆچی؟ بێگومان پلانیان هەیە. ترسیان لەوە هەیە شانە نوستووەکانی داعش لەناو کەمپەکەدا هانی کچان و کوڕان بدەن هاوسەرگیری بکەن بۆ زیادکردنی ژمارەی دانیشتوان کە دەبنە مەترسی بۆ دووبارە سەرهەڵدانەوەی داعش لە دوای شکستی داعش لە سوریا لە ساڵی 2019. دووبارە ڕاهێنانەوەی ئەو نەوجەوانانە لە کاتێکدایە کە پڕۆسەی گەڕانەوەیان لە کەمپی ئەلهۆلەوە بۆ وڵاتەکانیان هێواش بۆتەوە، چونکە زۆرێک لەو دەوڵەتانە ڕەتی دەکەنەوە ئەو هاوڵاتیانەیان بگەڕێننەوە بۆ وڵاتەکانیان کە هاتوونەتە سوریا و عێراق. بەڕاستی منداڵ لە قوتابخانەی ماڵەکەی خۆیەوە فێر دەبێت کە دایک یا خێزانە، بۆیە ئێمە گۆڕانکارییەکی گەورە لە ڕەفتاری منداڵەکاندا نابینین. سەرەڕای بوونی ناوەندە پەروەردەیەکان، ناتوانین هەست بە هیچ گۆڕانکارییەک بکەین لە ڕەفتاری منداڵان لەناو کەمپەکەدا. هاوکات کەمپی ئەلهۆل ژن و بێوەژن و منداڵ و ئەندامانی دیکەی خێزانی چەکدارانی داعشی تیادایە، زیاتر لە سەدا هەشتای دانیشتوانەکەی ژن و منداڵن، زوربەیان عێراقی و سورین، بەڵام نزیکەی چەند هەزار کەسی وڵاتانی دیکە لەخۆدەگرێت کە لە ناوچەیەکی جیاوازی زۆر پارێزراودا نیشتەجێکراون، زۆرێک لەوانە وەک لایەنگری توندڕەوانی داعش دەمێننەوە. بە ڕوانگەی ئێمە دەبێت لە سەنتەری تایبەتمەند بە پرۆسەی چاکسازیدا تێپەڕن و لە ژێر چاودێری ستافی تایبەتمەنددا بن. کاتێک ئەم منداڵانە تەمەنیان لە دوانزە یان سێنزە ساڵ تێپەڕ دەبێت، لە ڕووی جەستەییەوە گەورە دەبن و بەر جۆرێک لە بیرکردنەوەی توندڕەوی دەکەون کە لە خودی خێزانەکانیاندا بوونی هەیە. لەبەرئەوە ئەوان ڕووبەڕووی زۆر شت دەبنەوە. هەروەها دەشڵێت نزیکەی 25 هەزار عێراقی و 18 هەزار سوری و ئەو 8 هەزار ژن و منداڵەی کە ماونەتەوە سەر بە نزیکەی 60 نەتەوەی دیکەن، ئاماژەشی بەوە کردووە ماوەیەک لەمەوبەر ژمارەی دانیشتوانی ئەو کەمپە گەیشتە لوتکە و گەیشتە 73 هەزار کەس. جیهان حەنان دەشڵێت ژنان و منداڵان نزیکەی لە سەدا هەشتای دانیشتوانی ئەلهۆل پێکدەهێنن، لەو ڕێژەیە نزیکەی 25 هەزار منداڵ هەیە. ئاسۆ جەبار، دەنگی ئەمریکا.